شوی رابردو هێزەکانی دشا تێرۆر باوکاری ئاسایشی شارەتۆر ڕووبەڕووی بانديێکی داعش بوونەتەوە لە سنووری پارێزگەی هەڵەبجا. سەرچاوەیەك لە هێزەکانی دشا تێرۆر ڕایگەیاند دوای کۆکردنەوەی زانیاری لەلایەن هێزەکانیانەوە. شەوی ڕابردوو باوکاری هێزەکانی دەستگای ئاسایشی شارەزۆر گەماڕۆی ژمارەی تێرۆریستی داعشیان لە سنووری پارێزگای هەڵەبجادا و ڕووبەڕوو بوونەوە لە نێوان هێزەکانی ئاسایش و ئەو تێرۆریستانە ڕوویداوە. ئاماژە بۆ ئەوەشکراوە لە ڕابردوودا زانیاری ورد لەبارەی ئەو ژمارە تێرۆریستەوە هەبوو و لە ئێستادا هێزەکانیان بەرەنگاریان بوونەتەوە. ئەو سەرچاوەیە وتیشی دەستگای ئاسایشی هەرێم و هێزەکانی دژە تیرۆر دڵنیایی داداتە هاوڵاتیانی هەرێمی کورسان بەگشتی و هەڵەبجا بە تایبەتی لاپاراستنی سەرۆماڵیان و جەختیشی کرۆتەوە، کە ئەوان هەمیشە لە ئامادەباشیدان بۆ لەناوبردنی تێرۆریستان لە هەر ناوچە و شوێنێکی هەرێمدا بن. پێشمەرگا ماوەی زیاتر لە دوو ساڵە لە دەوروبەری شاری کەرکووک جێگیر بوون. لەم دوو ساڵەشدا بەبێ گوێدانە سەرما و گەرما بەردەوام لە پێشڕەویدا بوونەوە و بەردەوامیش هەواڵی خۆشیان داوەتە کۆمەڵانی خەڵکی کورسان. پەیام لێرمان هاوار فارس بە شێوەیەکی مەیدانی سەردانی سەنگەرەکانی بەرگری پێشمەرگەی کوردووە و ڕاپۆرتێکی لەو بارەیەوە ئامادە کردووە. با بینەری بین. هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سەنگەرەکانی بەرگری لە سنووری کەرکووک دوای زیاتر لە دوو ساڵ لە بەرگری و پێشڕەوی قوربانیدان سەرباری نەهامەتی و قورسی ژیان تا ئێستاش بەردەوامن لە خەبات لە پێناوپاراستنی خاکی پیرۆزی کوردستان و مژدەی سەرکەوتن و نزیکبوونەوەی لە ناوبردنی داعش بە هاوسەنگەرە شەهیدەکانیان و هاوڵاتیان دەدەن. وەڵام داعش تاکو ئێستا ینی لە پیلاندایە، ینی بە تایبەتی لۆ کەرکووک هێزی پێشمەرگەش لە ئامادە باشیدە، بەڕاستی لە هەموو ڕووەکانەوە سەنگەرەکان تۆکمەت و چاوەڕی فەرمانی بەڕاستی ئەوجارە پێسەوانی کەینەوە، ینی سیتر داعش زوم نەکاتە سێت سەنگەرەکانی پێشمەرگە. ئەوجارە ئەمە بەڕاستی خۆمان ئامادەکردە کۆتاییان پێبینی نەناویان بین بۆی شاری کەرکووک و کوردستان بەحەسێتەوە لە چەنگ ئەو جمنەت دڕندەی کە تووشی هەرێمی کوردستان بووە. پێشمەرگەوە بە شەو ڕۆژ لە ئامادە باشیدانە بڕیارماندایە لە سەنگەرەکان تاکو درۆپە خوێندە خوێنی جەستەی پێشمەرگە داوی مستەحیلە سەنگەرەکان شۆرکەی وەکو سەنگەرەکانی هێزی پێشمەرگەی کوردستان بۆ تۆکمەکردنەوە دووبارە سەنگەرەکانی هێزی پێشمەرگەی کوردستان دۆر بەخۆ تۆکمەکراوەتەوە. مەعنەویاتی پێشمەرگەکان بەڕاستی بەرزە. ئێمە نەگە ئێستا لە دیفاعین لە هجومیش داین ئامادەین، بەڵام چاوەڕی بریار فەرمانی سەری خۆمان دەکەین. جار لە جار بە قوەتر، بە هیمەتی باشتر، بە ورەی بەرزتر جێگای دەستخۆشیە. ئێمە هەر لەم ئامادەین دووە دنیای خەڵکی کەرکووکیش دەکەینەوە، نەک لە ئەوە لەوە کە بەردەوام بوونی زیاتر ڕێبازەکە پیرۆزەکەی ئێمە وەکو هێزەکانی هەفتایەکی تنیشتمانی کوردستان بەردەوامین، ئامادەشین دیفاع لە کەرکووک و خاکی کوردستان بکەین. وە خوێنیشمان ڕەشتووە، ئامادەین زیاتریش وە دیفاع لە خاک و نیشتمانی گەلەکەمان دەکەین بە تایبەتی لە کەرکووک و کەرکووچەکانیش پیرۆزبایی دەکەم. دوورەی پێشمەرگە زۆر بەرزە، لە هەموو کاتێک بەرزترا ئێستا هەموو ئامادەیە جانی خۆی بەخت بکە لە پێناوی ئەم خاکە و کەرکووک و سەنگەرەکانیش زۆر زۆر تکمەیە، بەردەوام تکمەتریش دەکەینەوە. پێشمەرگە و پارێزەرانی نیشتیمانیش کە بە درێژایی شەڕی داعش لە سەنگەردان و بەرگەی گۆڕانکاریەکانی کەشوهەوایان گرتو لە سەرما و گەرمادا بە ڕوحی نیشتیمان پەروەریەوە بەرگریان کرد، بەڵێن نێدەکەنەوە هەر لە سەنگەرەکاندا بمێننەوە تا ئۆکاتەی لە گۆڕنانی تاک بەتاکی چەتەکانی داعش بە چاوی خۆیان دەبینن. ئێمە وەکو هێزەکانی پێشمەرگەی کوردستان بۆ ماوەی تقریبان دوو ساڵ زیاترا لەو سنوورە دیفاع دەکەین لە کەرکووک و کەرکووچەکان و خەڵکی کوردستان. لەو فترەی پێشوو تیرۆریستان دوو شەو لە دوای یەکتر هێرشە هێنا سەر ئەو سەنگەرەیمە بە تایبەتی بابرین فەوجەکەی ئێمە، هەر دوو شەو لەلایەن خۆبان و پێشمەرگەکانمانەوە بە ورەیەکی زۆر بەرزەوە تێکشکێنران. لێرە دوژمن ماشکاندیە نایرینجیت هیچ جارێک هیچ وەختێک دژمن بێت بۆ مەنتیقی کەرکووک، هەر جارێک بێت بۆ مەنتیقی کەرکووک ئێستا کولاشا بەجێماینە و هەمەرەکان و شفەرەکان بەجێماندا هەر ئەو هەش دەبی بەجێمین هەگە ئیلا سەرلاشمان بڕۆت. ئامادەینە بڵێ پێشمەرگە زۆر بەرزە، ئامادەین دیفاع لەو خاک و نیشتمانە بکەین و لەو ڕۆژانە تەمەنی هێرشیان کردە بەرپەسیاندان و یعنی بە ولێکی زۆر بەرزە و بە زۆر پڵاینەوە توانیمان بەرپەسیان بدەین و هەموو کاتێک ئامادەین لە پێناوی ئەو کورسە.
همو خرج کتور کردن دنیا دکنیو یعنی نه این تیروز بیتو منطقه براستی چاین دنیا بنا علمی چند زره وره پیش مرگ برزا چند زره هدنا فسرم پینانو گردنو تیک مشکندی لو کاتانی کرکوکو مسل کوتن بر پلاماری چتکانی بغدادیو پیش مرگادزی او هزانی گرتوا کبینینی علا رشکی داعش لبریک هلوشانو نو تکانیان بو داعش طول کرد پیش مرگبو بفریاد رسو کردستانیان لطاوتنوکی تیرورستان پاراستو مترسی لسر شارکانی هرم دور کردوا لإستاج دا کداعش لطاوی عراق پلقاجی مرگتی پیش مرگبو که کمین زبری لیوشاندو دیوزمی داعشی شکاند هوار فارز کانالی آسمانی کرکوک.